منداڵەکەی جەنابتە؟ سڵاو لە تۆش بەخێر بێن. یەک منداڵم هەیە لەگەڵ ئەوانە تەنها ئەوەیە یعنی ڕاهێنان بەس ڕاهێنان ڕۆژانە دەبێت ڕاهێنانی پێ بکەی لەگەلی بی گرنگی زۆری پێ بدەی وا لەگەری هەسکۆ بکەی کە ئەوە کەسێکی ئاساییە نەک وا هەسکۆ بکەی کە ئەوە ئەو عیبەی هەیە وڵای زیاتر ڕاهێنانی بڵین نتقمان پێ کردووە ئەوە زیاتر لە سەنتەر بووە ئەوانی تر بڵین هەڵسوکەوت لەسەر کورسی دانیشتن ئەو شتانە. وەڵاهی ئێمە وەکو داک و بابی منداڵی ئۆتیزم داوامان وایە حکوومەتی هەرێمی کوردستان زیاتر بایەخ بۆ منداڵان بدا کە سەنتەریان بۆ بکاتەوە دەستخۆشی لەو گروپەی دەکەم کەەوە ئەو ئەو حفلەیان سازدە بۆ منداڵی ئۆتیسم بەڵێ وەڵاهی ئێمە بەردەوام ڕاهێنان بە منداڵەکان دەکەین لەو سەنتەرانە دەمانەوەی بگەنە ژیانی احتیادی ژیانی ئەو کەسانی کە بە ژیان احتیادی دەژین ئێمە وەکو گوتم حکوومەت دەبێت هاوکاری بکاتن قوتابخانە بۆ ئەو منداڵە ئۆتیزمانە بکاتەوە و هەروەها ینی لە مجتەمەعێکی احتیادیش بژین. پەیاممان ئەوەیە کە منداڵەکان لە کۆمەڵگا وەکو خۆیان قبوڵ بکرێن، پەیامێکی گەشبینیمان هەیە، دەڵێن کەس غەدری لە ئێمەی دایک و بابی منداڵی ئۆتیزم نەکردیە، بەڵکو ئەوانە هەدیەی خواینە، تەنیا ئەوەندەیە هۆشیاریەکە، تەبعەن ئەمە حاڵەتی خراپترمان هەیە لە کۆمەڵگا، بۆ نمونە شەلەل دەماغە، بۆ نمونە نەخۆشانی نانەکەلین بەداخەوە کە هیچ ئومێدێکیان نیە بۆ چارەسەری، بەڵام منداڵی ئۆتیزم ئومێدی هەیە بە گەڕانەوە لۆ ناو کۆمەڵگا لە ڕێگەی ڕاهێنان. لۆیە ئەمە دەمانەوێتن ئەو هۆشیاریە بگەیەندرێتن، پەیامەکەمان یەکەم جار هۆشیاریە، ئەوجا ئەمەوە سێ ساڵە بەردەوام خولی ڕاهێنان دەکەینەوە، بەردەوام سیمینارمان هەیە، زائیدەن هاوکاری مرۆیی بە سپۆنسەری ڕێکخراوە مرۆڤ ڕێکخراوە خێرخوازیەکانی هەولێر، ڕێکخراوە مرۆڤ دۆستەکان، بەڵام نامانێ مەشهەدەکەمان وەکو ئەوە بێت کە ئەوان ئێمە خێر بە منداڵانی ئۆتیزم دەکەین، چونکە مەرج نییە هەموو ئەو منداڵانە مستەوای ئابووریان لە ژێر هێڵی هەژاری بیتن خێزانەکانیان. لۆیە حەز دەکەین زیاتر ناحیەی معنەوی با بڵێن معنەویاتی ئەو داک و بابەی بەرز بکەینەوە، لایەنی دەروونی دڵخۆشیان بکەین. ئەوە سێم ساڵە بە خۆشحاڵیەوە ساڵیش توانیمان، هەرچەندە ئاهەنگەکەمان هەندێک فەوزەویە، منداڵەکان کۆنتڕۆڵ نابن، بەس ئەو فەوزایەش خۆشە، ئێمە خۆشمان دەوێت.